دێ دەمەکێ دەگۆ وڵاتی چاوەڕێوەیەکێ بوون ji vilvînên siyasiyên herêmê rewşa siyasî û aborî asayî bibe lê bi berovajî hevrekiya siyasiya partî û goran derbasî qonaxeke din bû û lêdwanên berpirsên herdû aliyan rewiş aloztir kir. Yekîtî gomaka rêkeftin di gel goran de imza kiriye. Daxwaz ji partî û goran dike lêdwanên dijî hev bisekinênin. داواکارین لە پارتی دیموکراتی کوردستان و لە بسووتنەوەی گۆڕان ئەو هەڵمەتی ڕاگەاندنە بەرامبەر بە یەکتری ڕابگرن. ئێمە پێمان وایە لە خزمەتی پرۆسی سیاسی یەکێتی و یەکڕیزی گەلەکەمان یەکێتی و یەکڕیزی حیزبە کوردستانیەکانان نییە. ناکرێ ئێمە دەستکەوتە گەورەکانمان بۆ شتی بچووک لەدەست بدەین. بە پێچەوانەوە دەبێ هەمومان پێکەوە هەنگاوی جدیتر بنین. هەموو ئالیێن سیاسی دەبێژن بەهوەر نەتکردن ڕەوشە هاوڕێکیان ناوبەرە پارتی و گۆڕان بگهێڤی ئاستی یەکگرتوویە ئیسلامیە کوردستانê got dixwaze hewla navbengiriyê di navbera goran û partî de bike dilgiran û daxwaz dike ew hevrekî bê asayî kirin. بەڵامەوەی ئێستا دەگوزارێ ئەو تەسعیدی عەلامی لەلایەن پارتی و لەلایەن گۆڕانەوە بەرامبەر یەکتر زۆر جێگەی نیگەرانیە. ئەو قەیرانانەی هەرێمی کوردستان کە قەیرانی جۆرا و جۆرن و هاوڵاتی ماندوو بووە خەڵکی هەرێمی کوردستان هەست بە دڵەڕاوکەیەکی زۆر دەکات. ئەوەی نەدەویست کە ئەو تەسعیدە دەست پێ بکە بەڵکو ئەوە دەخوازێت کە پێمان وا بۆ ئەو مانگی ڕەمەزانە دەکەینە فرسەت و بەرەو جەژن لە ڕۆین دەکەینە فرسەت جارێکە گفتوگۆ دەست پێ بکەینەوە حیوار دەست پێ بکەینەوە چونکە غەیری گفتوگۆ و حیوار چارەسەری ترمان نییە. ئەم ڕێکەوتنە بۆ یەکخستنی ماڵی کووردە تەوی گۆیەکیتی و گۆڕان di rêkeftina xwe de behsa asayîkirina rewşa siyasiya herêmê dikirin lê her piştî rêkeftinê partî dilgiraniya xwe ragihand û niha hevrekiyan navbera partî û goran aloztir bûya û lê ragihandinê êrişê dijwar lê serhev dikin. Goran jî dibêje êrişên partî bi sedema rêkeftina digel yekîtî de ye.